مامۆستا با گوێمان لە شیعرێکی تر بێت زەحمەت نەبێ. بەسەر چاو. چاو خۆش بێ. شعرێک بە ناونیشانی تەمەن. تەمەن. تەمەن باوەشی دایکە بۆ کۆرپەکەی، پەنجەی باوکە لە نێو پرچی ڕۆڵەکەی. تەمەن هەنگە لە خەڵێفدا بۆ هەنگەوانە شانەکەی. خەونی یارە بۆ یاوەری بۆ هەبوونی لانەکەی. تەمەن ڕەزا جوتیاری خۆی تاو دەدا لە کێڵگەیەک لە ژێر چەپۆکی لافاودا. جای لەرزیوە لە تاو گازی بزندا سەرخۆشێکە لە ئامێزی بامەزندا. تەمەن گوڵی مەجلیسی پۆلێ پەپوولەیە لە ژوانێ لە خوانێ لە نزمایی ئاسماندا. تەمەن زەمەنە و زەمەنیش گوڵ و خار، جەستە و سەر، ڕک و ئەوین، ستەم و بەخشین، گورگ و مەڕ، ئاشتی و شەڕ. تەمەن لەنجەی ئاسکێکە لە سێبەری کەزی دارستان و چنگی پڵنگ و چەپۆکی شێر و کەمتیاری لێڕەواردا. هێلانەی کۆترە سپییە لە کوێرەواردا. میوەی هەڕاجی هەژارێکە لە ئێوارە بازاڕدا. وەک حاڵی کیسی باخەڵە لە گیرفانی قەرزاردا. تەمەن ئاوی ڕووبارە و ڕاکەڕاکیەتی بەرەو دەریای یاری. سەما و ئاوازی شەپۆلی دەکاتە دیاری. خۆر دەکەوێتە باوەشی ئاو. خۆر دەکەوێتە باوەشی ئاو. ماسی ئارایش دەکا بە تیشکی چاو. کەچی هەور لە بری باران. لاولاوەکانی لێ تاران. کەچی هەور لە بری باران. لاولاوەکانی لێ تاران. دەست خۆش مامۆستا باس لە تەمەن کرد لە هەموو قۆناغەکانیا دەستت خۆش بێ.